خۆشەویستانم سەڵای خوای گەورەتانەوێت بەخێر بنە بە چۆنێتی بە دەستهێنانی سکینی فری ئۆکەی ئەوە ئەشیاکانمان وڵپیپەر ڕەنگی سیلاعی گلایدەر پیکاکسو ئەوەش سکینە زوانەکەمانە ئۆکەی ئەو چالنجەمان خۆی دەبیتن لەگە برادەرە کە تاوی بیکەی باشە دەبی برادەر لەگە برادەرەکانت تاوی بکەی پێنج برادەرتەر دەبژێری کە چالنجەکانی لەگەر تاوی بکەی یەکەم شت کە دەی ناو سایتەکەی لە دیسکریپشنی دادەنم لە یەکەم کۆمنتیدا دەنم کە دەچێناو دێناو ئێرانە لۆگینەکە دەداتێ لۆگینەکەی دادەگری کە بە زەردی نووسرایە من ئێستا نەمایە لەوێ پێتان پێشان نادەم دادەگری پلێستیشنەکەی دادەگرن چەند ئەوەکتان دەداتێ کە ئێکس بۆکس و ئەو شتانەتان دەداتێ ئی پیک و ئەو شتانە پلێستیشنین ئەمە پلێستیشنی دادەگرن پاسۆرد ئیمەیڵتان خزم دەکەن و یەکسەر ئێرەتان دەداتێ لەگە ئی پیکەکەتان ڕەبت دەبیتن ئەوجا دێن ئاد فرێندی دادەگرن ئۆکەی ئێستا ئەو شتانە لەکنەمن هەیە ئەو چالنج شتانە ئەنگۆ نابینن ئاد فرێندی دەکەن برادەرەکانتان هەموو لێرە دەبین ئەم یەک برادەر مەیەوژ ئەکاونتی خۆمە لە تەنیشت برادەرەکانتان لێرانە ئاد جێی دەستن دەبینن نووسرایە ئیلای گەبڵ کە ئیلای گەبڵی دادەگری ئە لێرانەیە ڕێک لە جێی دەستمە لە زیاتی ئەو ئاد نیوەی دەنووسرێتن چالنجەکانت قبول کرا ئۆکەی دادەگری و تەبان دەتانی لێرانە چار برادەر تەبژێری چار برادەر ئیلای گەبڵ داگری کە بتەوێتن چالنجەکانی لەگەر تەواو بکەی چکە چالنجەکە بتەنێ بەدەست نایەتنی ئەو سکینەی باشە پاشان ئەو سەفحانە لۆدە بتەوە لۆدینگ سکرینە ڕەنگی سیلاعیە گلایدەرە پیکاکسە سکینەکەمانە ئۆکەی یەکەم چال نازانم وڵپیپەری کوردەگری و زانەکە چالنج یەکەمە ئۆکەی یەکەمیان غەڵەت نەبم دەرێتن سی زۆنت بەسەرداتێ پەڕیتن زۆنە کە گچکە دەبنەوە ڕاو دەستیتن زۆنەکان لە گچکە بوونەوەدا هەیە لە چالنجەکان زۆر بەدانی دیتان سی زۆن ئەو هالە ڕاوەستی لە چەندین گەمەی بی و زاتا دەگەیتە سی زۆنی لەگە برادەرەکەت بی ئەو وڵپیپەر هەر هیچیش نیوەش نەگری بەس لە کات چالنجانە کە تەواو دەکەی لەگە برادەرەکەت وڵپیپەرەکەش حیساب دەبی پاشان یەکەمیان دووەمیان ڕەنگی سیلاعی دەرێتن لەگە برادەرەکەت بڕۆ ناو گەمەی یەکجار باشە گەمەی خۆتان دەکەین تاسکی دووەم تاسکی سێم دەرێتن وەکو دەبینن نووسرایە تۆپ دەبە سێ جار لەگە برادەرەکەت ئەو برادەری کە لێرانە هەرت بژاردیە کە دەتەوێت چالنجەکەی لەگە تاوەکەی ئیلای گەبڵەکەت داگرتیە ئیلا لەگەوی حیساب دەبیتن ئەو چالنجانە دەرێتن دە جار سێ جار تۆپ تێن بە باشە لە هەر مۆدەشی تۆپ تێن دەبی نزیک ئاخیمانەوەی دەبی کە زۆنگسکە دەبتەوە ئەوەشمان تەواو دەبیتن کە سێ جارە پاشان تاسکی چارەم دەرێتن دە لاعیبی بکوژە لەگە برادەرەکەتی تەوان دەبی ئەتوو دە لاعیبی بکوژی ئەوجا تەبان ئەو چالنجەش خلاص دەبی لە سۆلۆ دەیکەی لە دیۆی دەکەی لە تریۆز دەیکەی هیچ فەرقی نیە بۆ دەکەن بەستیم ڕەمپڵ حیساب نابیتن پاشان سکینەکەمانە ئەو سکینەی هەتا ئێستا کەس تێنەگەیشتێ بە جددی نەگەیشتیمە ئەوە هەدەف نازانم دەرێتن دەبی ئەکاونتی خۆت و برادەرەکەت لە 6 لیڤڵی زیاتر بیتن یعنی دەشخینمەوە باسی شتەشی واناکەت کە تێبگەی بە جددی ئەوە ئینگلیزیش بزانی جوان تێناگات ئەزۆ وەلعاسڵ لەگە برادەرەکەت کەمە گەمەی دەکەی لێرانە پێپیشان دەداتن خینەکان کە چەند نزیچی لە 6 ئۆکەی کە ئەوەش تەواو دەکەی تەبان هەموو چالنجەکان خلاص کردێ و سکینەکە شۆر دەگری بەفری لۆ ئەم چالنجەکان ناکەم چکە بە جددی ئەمن ئادی برادەرەکم کرد لە جەماعەتی خۆمان پاشان ئەو ئادەکەی ڕیموڤ کردم ناتانم دووبارە بسمەوەکنی چالنجەکان کەم دەبی لە ئەوم لەکم بیتن پێست ناکاتن چالنجەکانی شتانە دانەم یەک یەک لۆم باس کردن ئۆکەی پێنج تاسکە وۆڵپیپەر ڕسمی لۆدینگ سکرینی پاشان ڕەنگی سیلاعی گلایدەرەک پیکاکسەک و سکینەکەمان ئینشاڵە بەخۆشم تەواوی دەکەم ئەگە دڵنیا بوومەوە دووبارە ئاگادارتان دەکەمەوە لە سناپچاتی کە لە دیسکریپشن داونایە سناپچاتەکەم ئینشاڵە لێن دەرشپێتان دەرم کە ئەگە تاکید بوومەوە باشە ئەوە تا ڕاوێن بەرزنجی ئەوە تەناوەکەشی دیارە لە ئاد ڕیمۆڤی کردیمە دوای بابزانم دەیبینمەوە ئۆکەی چالنجەکان زۆر ئاسانن بەس لەگەر هەموو برادەرەکتان ناتانن تەواوی بکەن کە ئاد فرێندی دەگەن لەکن برادەرەکانتان بگەڕێن ئیلای گەبڵەکان تەبان یەک دەقە ئیلای گەبڵەکان لە تەنیشت برادەرەکەتانە ئەلێرانە ئیلای گەبڵەکان دێتە سەر سەرەوە ئەگە هەر چەند برادەرتان نەبیتن ئەبجەگە هەتان بوو ئادی بکەن ئەگە نەشتان بوو دەستان لێ بشۆن چکە دەبیتن یەکەکت لەکن فرێند بیتن لە ماوەی یەک مانجی 120 دەقە زیاتر گەمەی نەکرد بیتن هاوتە نووسرایە 120 دەقە لە ماوەی 30 مانجی ئەوە 30 مانگ 30 ڕۆژی رابردوو 120 دەقە زیاتر گەمەی نەکرد بیتن وەڵای کەسە چێ هاشکمە
فۆرتنایت و چالنجە هینایە یعنی دەبیتن ئەمە ئەو کەسانە بینینە ناو فۆرتنایتی کە لەمەی جوازیان لێ هینایە سی ڕۆژە فۆرتنایتیان نەکردیە یان سی ڕۆژە کەم گەمەیان کردیە بێنەوە ناو فۆرتنایتی بە سایت و تێدەگەن یعنی ئەنگۆ نەفەری لە بۆ دێنەوە فۆرتنایتش لە پێنە ئەوەی کە نەفەری لە بۆ ڕادەچێشی ئەو سکینو ئەشەیانە دەداتێ یعنی لێرانە قازان زیچ گەورە دەبینیتە ناو ئۆکەی هیوادارم بەدڵتان ببیت هەر ڕەخنەک پێشنیارەکتانە بوو جوان تێنەگەیشتن لە کۆمێنتر بەبنووسن ئینشاءاللە بە زووترین کات جوابتان دەمەوە ئۆکەی لە سناپچاتی زۆر زووتریش جوابتان دەمەوە سناپچاتم لە دیسکریپشنە ئۆکەی تا ئەوکاری ڤیدیۆ هەڵەشتیگە بەخوای گەورەتان دەسپێرم و خواتان لەگەڵ بێت